زیادکردنی ڕیز بۆ تیبلێک لە تیبلەکان بە چ شێوەیەک دەکرێت لەمانەیە باسی ئەوە دەکەین. لێرە سینتاکسێکمان هەیە پێی ئەوترێت یان ستیتمنتێکمان هەیە پێی ئەوترێت insert into. باش. ئێمە ئەمانەوێت تیبڵی کاستمەرس داتای بۆ زیاد بکەین. بەڵام پێش ئەوەی داتای بۆ زیاد بکەم با بزانم تیبڵی کاستمەرس چەند فیلدی تیایە؟ زۆری تیایە. لێرە کاستمەر ئایدی هەیە کە پرایمەری کیە بۆ نۆت نەڵە. فێرست نەیم و لاست نەیم هەیە. بێرث دەیت هەیە. فۆن هەیە. بێرث دەیت و فۆن ئەکرێ نەڵیش بن بە تاڵیش بن. ئەدرێس و سیتی و ستەیت هەیە کە هەموویان نابێ بە تاڵ بن. و پۆینتیش هەیە کە نرخی دیفۆڵتەکەی سفرە ئەتوانی سفری بۆ بنێریت. باش ئێستا ئێمە لێرە ئەمانەوێت بۆ تیبڵی کاستمەرس ڕیزێک داتا زیاد بکەین. بە دوو شێوە ئەتوانین داتا زیاد بکەین. ڕێگەی یەکەمیان ئەوەیە بڵێین insert into ناوی تیبڵەکەمان کاستمەرس. insert into تیبڵی کاستمەرس. دواتر دێنە خوارەوە بڵێین values دوو کەوانی بۆ ئەکەینەوە و سیمیکۆڵن. ئێستا لە ناو ئەم دوو کەوانەیە چییە نووسین؟ ئەگەر تەماشا بکەی لێرە یەکەم فیلد کاستمەر ئایدیە. کاستمەر ئایدی خۆی پرایمەری کیە و ئۆتۆ ئینکریمێنتیشە. ئەتوانم لێرە دوو نرخی بۆ بنێرم. یەکێکیان ئەوەیە دیفۆڵت بێ کە دیفۆڵت بوو لێرە سەیری چی ئەکات ئەگەر سەیرێکی داتاکەی بکەین ئاخر ڕیز لێرە دەیە ئەو کاتە لە دوای دەوە ڕیزێک زیاد دەکا ئەبێ بە یانزە. نرخەکەی دانەیە زیاد دەکا بێ بە یانزە کاتە یانزە وەرەگرێ. ئەمە ئەگەر دیفۆڵتی بۆ بنێرم و ئەکرێ خۆشم نرخی بۆ بنێرم بۆ نمونە بڵێم 200 بەڵام کێشەیەک لەم کاتەیە دروستە بێ ئەگەر هاتوو 200 جارێکی تر لەو تیبڵەیە بوونی هەبێت ئەو کاتە لەبەر ئەوەی ئەم فیلدە پرایمەری کیە کێشە دروستەکە ئەڵێت نابێت نرخەکەت دووبارە ببێتەوە. باش ئێستا لێرە دێنە ئێرە ئەمانەوێت نرخی دیفۆڵتی بۆ بنێرین. دیفۆڵت ئەمە بۆ یەکەم فیلد کە بریتیە لە کێ؟ بریتیە لە کاستمەر ئایدی. دواتر فێرست نەیم و لاست نەیممان هەیە. بۆ نمونە بۆ فێرست نەیم بنووسم ئەحمەد. بۆ لاست نەیم بنووسم کەریم. دواتر لە دوای فێرست نەیم و لاست نەیم چیترمان هەیە؟ بێرث دەیت بەرواری لە دایک بوون. ئەتوانم سەیرکە لێرە بەرواری لە دایک بوون لەبەر ئەوەی نەڵە نەڵ وەرەگرێ ئەتوانم نرخی بۆ نەنێرم بنووسم نەڵ یعنی ئاوها بڵێم نەڵ و ئەتوانم نرخیشی بۆ بنێرم بۆ نمونە بڵێم 1992 01 01 ئەم بەرواری لە دایک بووە. دواتر لە دوای بێرث دەیت چیمان هەیە؟ فۆنمان هەیە. فۆن ئێستا لەبەر ئەوەی ئەمیش ئەتوانێت نەڵ وەربگرێ من نەڵی بۆ نێرم. یان ئەتوانم بڵێم دیفۆڵت بە هەمان شێوە هەر وەریەگرێ کێشەی نییە هەر وەکو کاستمەر ئایدیەکە. بەڵام ئەم جارەیان نەڵە نێرم. لە دوای ئەمە چیترمان هەیە؟ ئەدرێسمان هەیە. ئەدرێس و سیتی و ستەیت لەگەڵ پۆینتس ئەبێ نرخ وەرگرن. ئێستا ئەدرێس بۆ نمونە ئەڵێم هەروشەی ئەدرێسە نووسم ئەدرێس فاریزە دێنە خوارەوە. بۆ سیتی بۆ نمونە ئەڵێم کلار. بۆ ستەیتەکەی بۆ نمونە ئەڵێم سولەیمانیە SUL سولی یان سولەیمانیە. و دواتر وابزانم ئاخر فیلدمان هەیە لە دوای ستەیت چیمان هەیە؟ پۆینتس. پۆینتس چییە؟ پۆینتس ژمارەیە ئەگەر هیچی بۆ نەنێرم یعنی دیفۆڵتی بۆ بنێرم خۆی سفر وەرەگرێ. ئەگەر دیفۆڵتی بۆ بنێرم خۆی سفر وەرەگرێت و ئەگەریش ژنوارێکی تری بۆ بنێرم ئەو کاتە خۆم ئەتوانم ژمارەیەکی کەی بۆ بنێرم. لێرە ئەڵێم دیفۆڵت بە سفر وەرەگرێ. ئێستا ئەگەر بمەوێ ئەمە ڕەن کەم، ئەگەر بمەوێ ئەم ڕیزە زیاد کەم بۆ ناو تیبڵی کاستمەرس، لێرە ڕەنی یەکەین کە ڕەنمان کرد ئەبینی لێرە پیمانە لەچی داتا تو لۆنگ فۆر کۆڵی مستەیت لە کۆڵی مستەیت ئاوێ دوو حەرف بێ نەک سێ ئەماکەین بە SU و ئێستا ڕەنی یەکەینەوە ئەبینی پیمانە لەچی وان ڕۆوز ئەفێکتێد. باشە
اگر سیری کی تیبل کمان کینه و تیبلی کاستومرز و ریفرش کی بکین لري ها ابینیج ماری 11 زیاد بو احمد کریم 1992 لدا یک بو فون کله بروی نلمان بنارد نلی ورگشتو ادریس و شی ادریس ما بنردو و استیک کلر ما بنردو و استیک اس یو ما بنردو و پوینت سکی شی لبر دیفالت ما بنردو 0 ولگرت اما شوی ک ل زیاد کردنی داتا بو داتابیس بو تیبل شوی کترمان بریتی لوی کابل این انسرت into یعنی سینتاکسی دو همی جاره که تر کاستومرز همیشه بمشوه یعنی سره دو اتر نایو کالیو مکانت نایو کالیو مکان بونمونه لیره چی من هیا پیویست نکه من کاستومر ایدی بنوسم بوله برای کاستومر ایدی خوی اوتو انکریمنت و راست رو خود دیفولت و رگره بایه جمعه و رگره هیچ کشه یکی نیه که من ناوکی بنوسم یعنی نوسم نایو نانوسم لیره الان first name دو اتر last name last name do I last name birth date do I birth date بابزنین چی تر من هیا my birth date دو اتر فون نانوسم لبروی اطوانم نالی بمه فون اکا نانوسم ادریسو ستیو ستیت من هیا ادریسو ستیو ستیت ادریس و سیتی به تخواره و با ایره ستیت و پوینت اکش نانوسیم لبرای پوینت اکش دیفولت رو رک دوهای ما علم چی؟ علم values به تا ایره و values نرخ چیه؟ او نرخانه چی نکه بویانه نیرم ایستا با فرست نیم هم جاریان با نمون آلین سوز اوکی یعن سارا دواتر لاست نیم اکی محمد دواتر برث دیت اکی با نمونه 1993 02 یعن 03 بانه و روز بید 21 3 هر جمعه اکی تر به هر برواره اکی تر به که تو خود پیت خوش به اطلاعی بینوسید ادریس اکی هر روشه ادریس نوسین نزاین خلقی کیو ایا نوکی وهمیه و ستیت اکشی هر نوسین سیتی و ستیت اکشی نوسین ایچ ایل با هم جاریان ایچ ایل بیا حالا بیچا اوکی ایست اطوانین اما رن بکین دیاری اکم و رنی اکم ایسته اگر بچم سیلی که تیبلی کاستومرز بکم هشتا لیره زیاد نبوه ابه ریفرشی بکم اگر ریفرشم کرد راست خود 12 زیاده به سارا محمد 21.3993 ادرس ستیکی و ایچ ایل و پوینت اکشی سفری ورگرتوه چون که لیره باسی پوینتم نکردوه و بکاریشم نهی ناو کواته با دو سینتاکسی جواز تو اطوانید داتا زیاد بکی با تیبل اکانده که کن اوی با بینوسینی نایو کالیو مکان و یکی کشان اویا به نوسینی نایو کالی مکان جالی ریل نایو کالی مکان که اینوسی هیچ کشه نیه اگر پاش و پیشی کالی مکانیش خیواته اگر لست نیم کتا پیش و فرست نیم کتا کتا ایگش دوا هیچ کشه یک نیه شکل لیره ترتیب و تا ریز کردن ریز بندی دور نبینه بلا هم ابی وری ابی اگر فرست نیم ادل کتا یا نوسی ابی کتا نرخ با فرست نیم برات و با پیش و نکانیان نرخیان با بنیارید اتوانی ده هاتو خواتن لگل